سەرەتا بەخێراتنتان ئەکەم خەنسا مەجید دانیشتوی هەڵەبجەی شەهیدم لە ئێستا پیشەی من گوڵ فرۆشیە گوڵی سروشتی ناو ماڵ و گوڵی دەستی بووک و تەخەڕوج و نەستەلە و ئەو کەرستانەی بۆنە و ئاهەنگەکان بەکارێنرێ هەمووی لای من دەست دەکەوێت خەریکی ئەو ئیشانم من سەرەتای بیرۆکەکەم لە ماڵەوە دەستم پێکرد کە سەرەتا خۆم خاوەن پێداویستی تایبەت بووم حەزم نەکرد لە ماڵەوە بم و هەر وەکو ئەو خاوەن پێداویستیانەی کە لە ماڵەوە ئەمێننەوە و هیچ ئیشێکیان نەبێت حەزم کرد شتێکم هەبێ و پرۆژەیەکم هەبێ و ئەو ڕێچکەیە بشکێنم و هەوڵێک بۆ خۆم بیەم لە ماڵەوە سەرەتا بە ئۆنلاین دەستم کرد بە فرۆشتنی گوڵی سروشتی دواتر دوای ئەوەی کە تووشی نەخۆشی بووم و هاتمە دەرەوە حەزم کرد بێمە دەرەوە کە هاتمە دەرەوە تووشی نەخۆشی بووم و نەخۆشیەکم گرت زۆر بێ ئەمەلی کردم لە ژیان بەڵام دوای ئەوەی کە من ئەم ئیشەم ئەکرد وام لێ نەهات کە بڕوخێم هەستامەوە دەستم کرد بەم ئیشە ئومێدێکی بە من بەخشی ئیشەکەم وای لێ کردم کە بەرەنگاری نەخۆشیەکەم ببمەوە الحمدلله کە ئێستا توانیم نەخۆشیەکەم تێپەڕێنم کە لە نەخۆشی نەخۆشخانەی هیوا بووم کە زۆر زۆر خراپ بووم بەڵام الحمدلله دوای ئەوەی کە من بەرەنگاری نەخۆشیەکەم بوومەوە و توانیم سەر بکەم و زاڵ بم بەسەر نەخۆشیەکەمە ئێستا خەریکی کاری گوڵفرۆشیم و لە ڕێگەی ئەو کارەوە کە من بۆ نەخۆشیەکەشم و بۆ خۆشم ئومێدێکم پێی هەبوو ئێستا ئەمە ئومێدێک بەو کەسانە ببەخشم کە یەنە لای منەوە کە نازانن گوڵ چییە ئەمەوێت لەو ڕێگەی منەوە بزانن گوڵ چۆن پەروەردە ئەکرێت و ئومێدێکت پێیە و گوڵ بەدەر لەوەی کە بەخێوی ئەکەیت تەنها جوانیەکت پێ بەخشێ لە ڕووی دەروونیەوە ئارامیەکت پێ بەخشێت و کۆمەڵێک تایبەتمەندی هەیە. ئەڵێم بەو کەسانەی کە نەخۆشن نائومێد مەبن یەکەم خوای گەورە لە پێش هەموو شتێکەوەیە بۆمان پشت بە خوای گەورە ببەستە دووهەم نائومێد مەبە لەوەی کە نەخۆشیەکە دەرچۆن بێ یەکەم ئومێدی خۆت لە هەموو شتێ ئیرادەی خۆت لە هەموو شتێک لە چارەسەر زۆر زۆر بەهێزترە هەروەکو دکتۆرەکان پێت ئەڵێن یەکەم شت ئەبێ خۆت ئیرادەت بە خۆت بێت بەرامبەر هەموو ناڕەحەتیەکان کە تووشت ئەبێت ئەگەر خۆت ئیرادەت هەبوو ئەتوانی بەر بەرەنگاربوونەوەت هەبێ بەرامبەر ئەو نەخۆشی کە تۆ هەتە بۆیە ئیرادەی خۆت پێش هەموو شتێ بکە بیر لەوە بکەرەوە کە تۆ ئیشێ بکەی شتێ بکەی خۆت سەرقاڵکەی نەخۆشیەکە لەبیر خۆت ببەیتەوە. یەکە ڕاستە بژێوی ژیان بەڵام پێش بژێوی ژیان گوڵ کۆمەڵێک تایبەتمەندی هەیە ئەگەر تۆ بڕۆیتە ناو ژیانی واقیعی گوڵ و لە گوڵ بزانیت پەروەردەکردنی گوڵ بەدەر لەوەی کە جوانیت پێ بەخشێ وەکو یانی چۆن مناڵێ پەروەردە ئەکەیت شتێک پەروەردە ئەکەی بەرهەمێکی ئەبێ گەورەبوونێکی ئەبێت کاتێک کە تۆ گوڵێک بەخێوەکەیت بەیانیان هەڵستی سێرەکەی گوڵەکان ڕوویەکی جوانی هەیە گەڵاکانی گەورە بووە هەست دەکەی تۆ شتێکت هێناوەتە دنیاوە هەم لە ڕووی ژینگەیەوە هەوایەکی پاکت پێ بەخشێ گوڵ هەم لە ڕووی ئەوەی کە گوڵەکان جوانی و تایبەتمەندییەکی خۆیان هەیە ماڵەکەت بۆ ئەڕازێنەوە یان لە درەوە ئەیان بینی من بەدەر لەوەی کە بۆ داهاتێکی ژیانم ئەمە بەکارەهێنم ئەم ئیشاکە بەڵام وەکو خولیایەک بۆ گوڵ کە گوڵ کۆمەڵی تایبەتمەندی هەیە لە ڕووی تەندروستیەوە ئەگەر ئێمە هەر گوڵێک لە گوڵەکان ئەگەر لە ڕووی تەندروستیەوە بیخوێنیتەوە زانیاریان لەسەر پەیداکەیت سوودێک و تایبەتمەندێکی خۆیان هەیە لە ڕووی دەرونیەوە. لە ڕووی جەستەیەوە هەریەکەیان و بۆ نەخۆشیەک و بۆ کۆمەڵێک شت بەکار ئەهێنرێت بەڵام بەداخەوە تا ئێستا ئێمە ئەو زانیاریە تەواوانەمان نییە لەسەری یاخود هەمانە بڵاوی ناکەینەوە من وەکو خۆم لە ئەکاونتەکانم زۆر جار زانیاری تەواو لەسەر ئەو گوڵانەی کە دائەنێم هەم لە ڕووی پەروەردەکردنەوە هەم لە ڕووی لایەنی تەندروستیەوە دائەنێم.